ئێمە لێرەین. نووسین و وەرگێڕانی لە فارسییەوە بە ڕۆژ ئاکرەیی. 8:35 بۆ نەسرین. چرا هەڵدەکەم، داڵانێکی درێژ تا دەگاتە ژوورێک کە دەرکەی لەسەر پشتە و تیرێژی گڵۆپ ڕای کردووە تا بن پێچکەی تەختێک. پاڵتۆکەم لەسەر کورسێکە دادەنێم کە لە تەنیشت مێزێکە. کێیە؟ دەست هەڵدەبڕم تا کڵاو بێریەکەم داگرم. هەلۆ. پشیلەیەک لەو پەڕی داڵانەوە سەرە تاتکەیەک دەکا و لە پڕێکدا دەکێشێتە دواوە. دایناگرم. تابلۆ کۆنەکان لە چوارچێوەی کۆن و بچووکدا دیواری داڵانەکەیان داپۆشیوە. تۆ کێی؟ بە چەپدا لا دەکەمەوە و شوێن دەنگەکە دەکەوم. پشت لە پەنجەرە و لەسەر کاناپەیەک دانیشتووە. پشیلەیەک لەسەر ڕانی پاڵکەوتووە و سەری لە شوێنێکی کراسەکەیدا ون بووە. بەیانی باش. سەر هەڵدەبڕێ و تەماشای سینگم دەکا. کڵاوێکی سووری دەستچنی لەسەرە و پرچە خۆڵەمێشەکەی بەسەر کراسە شینەکەیدا شۆڕ بۆتەوە. گنجی ورد و باریک، لە سیلەی چاویەوە بەرەو ملی داکشاون. تۆ تا ئێستا قەت نەهاتووی ئێرە، ها؟ دەستی لەسەر پشیلەکەی هەڵدەگرێ و داوێنی کراسەکەی ڕێک دەخا. بەندی مەمکدانەکەی بە ئێسکی شانیدا شۆڕ بۆتەوە. نا، یەکەمین جارە. ڕوو وەردەگێڕێ. پشیلەکە باز دەدا. تاوێک لە تەنیشت پێڵاوەکانم ڕادەوەستێ. لێیان ڕادەمێنێ و بۆ داڵانەکە دەردەپەڕێ. دەڵێم، من دەبێ بەرچاییت بۆ ئامادە بکەم. بەرچایی؟ دەست بۆ گۆچانەکەی دەبا. زۆرێک دێنێ و هەڵدەستێتەوە. نووکی گۆچانەکەی بە ئەستەم هەڵدێنێ و لەولاتری دادەنێ. پاشان پێی ڕاستی بە ئەستەم هەڵدێنێ و لای نووکی گۆچانەکەی دادەنێ. پاشان پێی چەپی و دیسان نووکی گۆچانەکەی و پاشان سەر هەڵدەبڕم. ژن و پیاوێکی گەنج لە تەنیشت تراکتۆرێک ڕاوەستاون. جلی کاریان لەبەرە و بە دەستی بەتاڵەوە پێدەکەنن. دوو هەنگاو ڕۆیشتووە و من هەنگاوێک بەرەو پێش دەڕۆم. ژنێک لە پەنا پیانۆیەکی سپی ڕاوەستاوە. بەلەکی لە درزی تەنوورەکەیەوە دیارە و تەماشای کامێرا. بەرچایی ئامادەکەن. دەرکەی متبەخ دەکاتەوە. دەبێ دەرکەی باڵکۆنەکە کەمێک لابێت. بە پەنا وێنە بچووکەکانی ناو چوارچێوە بچووکەکاندا تێدەپەڕم. دەرکەی باڵکۆن دەکەمەوە. تەمێکی تەنک زەریاچەی داپۆشیوە. پاشان هەموو لا ڕوون و بێگەردە تا دەگاتە دارکاژەکان کە ڕەنگیان قاوەییە و تەمێکی تەنک لە خۆی گرتوون. دەگەڕێمەوە. دانیشتووە لە پشت مێزێکی پڕ لە پەرداخی پیس و دەوا و دەرمان. هیچم پێویست نییە. یارمەتیشم ناوێ. پەرداخێک هەڵدەگرێ. چاو دەگێڕێ تا شوێنێکی لەسەر مێزەکە بۆ بدۆزێتەوە، نایدۆزێتەوە. لە جێی خۆی دایدەنێتەوە. گوڵدانێکی بچووک بە گوڵی وشکەوە لە نێو دەستشۆریەکەیە. ئەمەیان فڕێ بدەم؟ دەست بۆ کۆنە ڕادیۆی سەر لێواری پەنجەرە دەبا. چی دەخۆی؟ پشت لە من سەر دەلەقێنێ. هیچ ناخۆم، هیچیشم نابێ. ئانیشکی دەلەرزێ و پەنجەکانی لە نێو خشەخشی ڕادیۆکەدا دەڵێی بە دوای دەنگێکدا دەگەڕێن. پشیلەکە دێتە ژوورێ و باز دەداتە سەر مێزەکە. ئاوڕێک دەداتەوە. تاوێ لە پشیلەکە دەڕوانێ و دەگەڕێتەوە لای ڕادیۆکە. دەنگی پیاوێک لە نێو خشەخشی ڕادیۆکەدا شتێک دەڵێ. پاشان ژنێکی گەنج شتێک دەڵێ و پێکەنینەکەی بە پەنا خشەخشەکەدا ڕادەبوورێ. دەنگی پیاوەکە لە نێو خشەخشەکەدا شتێکی تر دەڵێ. ژنەکە لە پشت خشەخشەکەوە پێدەکەنێ. دەست دەکێشێتەوە. پشیلەکە هەڵدەگرێ و لەسەر ڕانی خۆی دایدەنێ. پشیلەکە خۆی دەگەوزێنێ و سەری لە داوێنی کراسەکەیدا ون دەبێ. بە ڕووسی قسە دەکەن؟ سیلەی چاوێکم لێ دەگرێ و بەرەو ڕادوێکە دەگەڕێتەوە. ژنێک خەریکە بە دەنگێکی بریندار و لە نێو بادا گۆرانی دەڵێ. دەستی ڕاستی هەڵدێنێ و پاڵێک بە پشیلەکەوە دەنێ. پەرداخێکی پیس لەسەر مێزەکەی بەردەمی هەڵدەگرێ. ورد ورد لێی دەڕوانێ و لە جێی خۆی دایدەنێتەوە. نا، دەبێ پۆڵۆنی بێت. دەستەکانم بە سینگمەوە دەگرم. بەڵێ، پۆڵۆنییە. هیچ ناڵێ. پشیلەکە لە بن مێزەکە دێتە دەرێ و لە پێڵاوەکەم ڕادەمێنێ. ژنەکە هێشتا لە نێو بادا گۆرانی دەڵێ و دەنگ و هەناسەی بەرز و نزم دێن و دەڕۆن. دەست بۆ ڕادیۆکە دەبا. کزی دەکا. لە کڵاوبێریەکەم ڕادەمێنێ. پۆڵۆنی، پۆڵۆنی بوو. دەنگی ڕادیۆکە کپ دەکا. دەڵێم، بەڵێ، منیش پێم وابوو پۆڵۆنییە. چاویلکەکەی لە چاو دەکا. چاوە ڵێڵەکانی گەورەتر دەنوێنن. دەڵێم، من ئەوێم بینیوە. دەست بۆ سنگی دەبا و بەرۆکی کراسەکەی نەختێک هەڵدەکێشێ. کوێ؟ وارشۆ. وارشۆ؟ چ ساڵێک؟ ساڵی 90. سەرتاپا لێم دەڕوانێ. 90 ساڵ! نا، ساڵی 90. سەری دادەخا و سەیری ژێر مێزەکە دەکا. دەڵێم، شارێکی جوانە. تەماشای پەنجەرە دەکا. زەریاچەکە دیارە. بە تەمە تەنکەکەی لێوارەکانی و ڕیزی دارکاژەکانەوە کە قاوەیین لە خەرمانی تەمدا. وارشۆ جوان بوو، ڕوو لە دیوار چاو دەتروکێنێ. پشیلەکە لە ئاستانی مەتبەخدا ڕاوەستاوە. لەسەر کورسیەکە دادەنیشم. پشتە گوێی دەخورێنێ. یانی تۆ وارشۆت بینیوە؟ 20 ڕۆژێکی لێ بووم. هەر بۆ ئەوەی ناوی هیچ شوێنێکیم لێ نەپرسێ پێدەکەنم. شتێکی پۆڵۆنیت لێ بپرسم ماناکەیم پێ دەڵێی؟ بێتاقەت تەماشام دەکا. لە زۆر کەسم پرسیوە، کەس پێی نەگوتوم. پشتی دەستی دەخورێنێ. چی؟ دەڵێم کورکا وۆدنا. جارێکی تر بیڵێ. دەڵێم کور کا وود نا. چاو هەڵدێنێ. گەنجی ڕوومەتی دێنەوە یەک و بێ ئەوەی دەمی بکاتەوە پێدەکەنێ. سەری با دەدا و پاشان سەیری شاڵگەردنەکەم دەکا. ژن بوو؟ کێ؟ تەماشام دەکا، سەر دەلەقێنێ و پێدەکەنێ. دەڵێم، مانای چییە؟ دیسان پێدەکەنێ. پاشان سەر دادەخا و دیسان تەماشای ژێر مێزەکە دەکا. ئەمەیان تەنیا، یانی زۆرتر، وابزانم ژن بە پیاوی دەڵێن. مانایەکی تایبەتیشی، شانی چەپی هەڵدەتەکێنێ، نییە. یانی چی؟ بەس تەماشام دەکا. ژن چۆن دەتوانن شتێک بە پیاوان بڵێن کە هیچ مانایەکی نییە؟ کەمەی گۆچانەکەی لە مش دەگرێ و چەنەی دەخاتە سەر دەستی. ئێستا قاوە خۆشە، نا؟ تەماشای پشیلەکە دەکا. پشیلەکە دەمولوتی دەخاتە سەر دەستەکانی و چاو لێک دەنێ. شاڵگرتنەکەم بە ملی کورسیەکەوە هەڵدەواسم. قاوە جۆشێک لە نێو قاپە نەشۆردراوەکان دەردێنم. قۆڵ هەڵدەماڵم. وا دەوەستم کە چاوم لێی بێ. ئیسفنج هەڵدەگرم و کەفاوی بەسەردا دەکەم. هەر ئەویان بشۆ. ڕقم لە دەنگی ئاوە. پێدەکەنێ. ئەگەر ماناکەی وشە بە وشە بگرین، واتە مریشکی تەڕ. مانایەکی ئەوتۆشی نییە، بەڵام وابزانم ژن بە پیاوی دەڵێن. شێرەی ئاوەکە دەکەمەوە. بۆچی هەر ژن؟ گۆچانەکەی بە ملی کورسیەکەوە هەڵدەواسێ. نازانم، لەوانەیە وایش نەبێت، من. پێدەکەنێ، لەمێژ بوو ئەمەم نەبیستبوو. سەری بەملا و بەولادا با دەدا. چاپەزەکە لە ژێر ئاو ڕادەگرم. کەفاوی پێدا دێتە خوار. ئاوی تێ دەکەم و لەسەر وەجاخی گازەکەی دادەنێم. وەردەچەرخێم و دەستم بە شەڕواڵەکەم وشک دەکەمەوە. پشیلەکە خەریکە یاری بە شاڵگرتنەکەم دەکا. دادێمەوە و دەستێک بە پشتیدا دێنم. دادەنیشێ. خۆی وەردەگێڕێ. دەکەوێتە سەر گازی پشت. خۆی دەگەوزێنێ و چنگ بۆ پەنجەکانم هەڵدێنێ. ئەم جوانکیلەیە تەمەنی چەندە؟ کازێ. کە هێنام زۆر بچووک بوو. ئەمەندە. لەپی دەستیم پێشان دەدا. ئەی تۆ چەندێکە لێرەیت؟ دە. دە؟ بەڵێ. لەسەر کورسیەکە دادەنیشم. دە ساڵ. چاویلکەکەی بە داوێنی کراسەکەی دەسڕێتەوە. ڕانە چرچەکانی دیار دەکەون. نیگام دەدزمەوە. مەمکەکانی بۆ مەمکدانە ڕەشەکەی بچووکن. بەڵام من کە هاتم شەڕ بوو. چاویلکە لە چاو دەکا. سەری بەرەو قوڵتەقوڵتی کترێکە وەردەسووڕێنێ. هەڵدەستمەوە. ئەو دۆڵابە فنجانی تێدایە. لای چەپ. فنجانەکان لە تەنیش یەکترەوە ڕیز کراون. چەند کەوچکی تێ بکەم؟ دوو، نا، سێ کەوچک قاوە. دوو کەوچک شەکر. تێی دەکەم. دوو کەوچک شەکر، سێ کەوچک قاوە. قاوەکەی بۆ دادەنێم. دەمەوێ پەرداخە پیسەکان لەسەر مێزەکە کۆ بکەمەوە. نا، ئێستا نا. کەوچک هەڵدەگرێ. فراوینیش تۆ دەیهێنیت؟ نازانم، لەوانەیە. کەواتە جارێ لە پەرداخەکان گەڕێ. فڕێک لە قاوەکەی دەدا. وریابە، گەرمە. بەڵام خۆشە. زۆرم حەز لە قاوەی گەرمە. نەتگوت نیوەڕۆ چی دەخۆی؟ چی؟ نازانم. هەرچییەک هەبوو. نا، خۆت بزانە چی باشە. شاڵ گەردنەکەم هەڵدەگرم. کازێک هەڵدەبەزێتەوە، کە لە دەستمی دەربێنێ. دادێمەوە. خۆی بە پشتدا دەگەوزێنێ و چنگ بۆ پەنجەکانم هەڵدێنێ. هەڵدەستمەوە. دەی کەواتە دۆڤی زانیۆ. تەماشام دەکا. دەڵێم دۆڤید زانیۆ. دەست بۆ سەرم هەڵدێنێ. کەمێک دادێمەوە. لایەکی کڵاوبێریەکەم بە دوو ئەنگوست دەگرێ. کەمێک خۆی خوار دەکاتەوە و کڵاوەکەم کەمێک لار دەکاتەوە. مستێکی سووک لە سینگم دەدا و دەگەڕێتەوە لای دارکاژەکان کە ڕەنگی قاوەییان لە نێو تەمدا هەڵبەسەرکاوە. 9:20 خولەک. چرا هەڵدەکەم. دەمی داچەقاوە و پێیە لاوازەکانی بە دەماری شینەوە لە چمکێکی بەتانیەکەوە دیارن. پاڵ بە دەرکەوە دەدەم. بەیانی باش مەدام. تکەی ئاو لە متبەخەوە دەبیسرێ. دەمی دادەخرێ. سێوی قوڕگی هەڵدەگەڕێ. دادەگەڕێ و دیسان دەمی دەکرێتەوە. هاوار دەکەم. ڕۆژ باش مەدام! ها؟ سەری بەرز دەکاتەوە. تەماشای پەنجەرە دەکا. نیگای بەسەر دیواردا دەکشێ. بە ڕوومدا تێدەپەڕێ و دەگاتە دۆڵابی سووچی ژوورەکە. لە پڕێکدا دەگەڕێتەوە و نیگای لە نیگام دەچەقێ. چمکی بەتانیەکە بە سنگیەوە دەگرێ. تۆ کێی؟ ڕەنگی پەڕیوە و پێدەکەنێ. دەڵێم، بەیانی باش مەدام. ها؟ نەختێک هەڵدەکشێ، چمکی بەتانیەکە بەردەدا. ها؟ ڕەنگی دەگەشێتەوە. تۆ ئەو کەسەیت کە پێم دەڵێیت مەدام؟ بەڵێ مادام، من ئەو کەسەم کە پێت دەڵێم مادام. دەستی لەسەر ڕوومەتی دادەنێ. سەرمامە، بەڵام باشە. نا، باش نییە. پێم لەژێر بەتانیەکە نییە. تەماشام دەکا. هەموو شتێک باشە. نا، بەڵام تۆ پێت وایە زۆر سەرمایە. نا، تۆ دەتەوێ قاوەم بۆ دروست بکەی؟ نا. پاڵتۆکەم دادەکەنم. بەڵێ، قاوە، نان، پەنیر و کەرە. بەڵام زۆر سەرمایە. باران دەبارێ. نا. تەماشای پەنجەرەکە دەکا. لقەکانی پشت پەنجەرە ڕەق هەڵاتوون. بەفر، مادام، لەوانەیە بەفر ببارێ. پاڵتۆکەم لەسەر ملی کورسی دادەنێم. ڕووی وەردەگێڕێ. من حەزم لە بەفر نییە. ئێستا کە سەرمایە، هیچ حەزم لە بەفر نییە. دەست دەخاتە سەر چاوەکانی و دەگریێ. ئەدی قاوە؟ حەز لە قاوەش ناکەی؟ دەستی کەمێک لادەدا. قاوە؟ با. قاوە حەزم لێیە. بەڵام دیسان سەرمایە، زۆر سەرمایە. دەیەوێ دیسان بگریێ کە تیلیفۆنەکەم بە دەنگ دێ. هەلۆ. منم، لە کوێی؟ لای مادام. زۆرت پێ ئەچێ؟ هێشتا لە پێخەفدایە. حەبەکانی. دەزانم. دەزانی لە کوێن؟ دەزانم. هەناسەیەکی قووڵ هەڵدەکێشێ. دەڵێم، لە کوێی؟ کەواتە من قاوەکەم دەخۆمەوە. هیچێک ڕووی داوە؟ نا. کەواتە دەتبینمەوە. خوات لەگەڵ. دەڵێ، ها، ئیشی بە من بوو؟ نا، لاریسا بوو، گوتی قاوەت بۆ دروست بکەم. زۆر جار زەنگ لێ دەدا. کێ؟ ئەمە؟ دەست بۆ تەلەفۆنی سەر مێزەکەی درێژ دەکا. نا، مەدام، تەلەفۆنەکەی من بوو. تا ڕۆژ دەبێتەوە هەر دەنگی دێت. کە لە خەویش هەڵدەستم بێدەنگ دەبێ. بۆچی وایە؟ لەوانەیە کەسێک بێت و تەلەفون دەکا. کێ تەلەفۆنم بۆ دەکا؟ کە تەلەفونیش هەڵدەگرم هیچ کەس قسە ناکا. تکەی ئاو لە مەتبەخەوە دەبیسرێ. تەلەفۆنەکە هەڵدەگرم. سیمەکەی پچڕاوە و بەسەر کورسەکەدا شۆڕ بۆتەوە. کچەکەت. لەوانەیە کچەکەت بێ کە تەلەفۆنت بۆ دەکا. دایدەنێمەوە جێی جارانی. من کچم هەبوو؟ تەماشای پەنجەرە دەکا. بەفر لەوانەیە زۆر ببارێ. هەڵناستیت؟ چنگ بە چمکی بەتانیەکەدا دەکا. با، بەڵام زۆر ساردە. نا، بەتانیەکە بەسەر خۆیدا دەدا. نەختێکی تر لە ژێر بەتانیەکەمدا بمێنمەوە؟ تەماشای دەمارەکانی دەستی دەکەم. باشە، دەڕۆم قاوەت بۆ دروست دەکەم، پاشان دێم و بانگت دەکەم. لە ژێر بەتانیەکەیدا خۆی گرمۆڵە دەکا. زۆر سوپاس کە پاشان دێیتەوە. زۆر سوپاس کە ئێستا لێرەی. دەرگەی دەرەوەش لەگەڵ دەستت دابخە. ناڕۆم، دەمەوێ قاوەت بۆ دروست کەم. چاو لێک دەنێ. لەگەڵ کەرە و نان و پەنیر؟ ئادی، لەگەڵ کەرە و نان و پەنیر. دەچمە متبەخ. نەختێک پەنجەرە دەکەمەوە. با گەردەلوولێک بەفری داوەتە پێش خۆی و زەریاچەیش سەرانسەر شەختەی بەستووە. شێرەی ئاو دەکەمەوە. قۆریەکە پڕ دەکەم و لەسەر ئاگری گازەکەی دادەنێم. ئاوەکە دەگرمەوە. دەرکەی سەهۆڵدانەکە دەکەمەوە. تکەی ئاو لە مەتبەخەوە دەبیسرێ. لەگەڵ تۆمە. گوێت لێمە؟ داڵانەکە دەبڕم. لە ئاستانەی دەرکەدا ڕادەوەستم و چرا هەڵدەکەم. بەڵێ، مادام، چیت گوت؟ تێلیفوون، نەتبیست؟ نا، هیچ کەس تێلیفوونی نەکرد. ئەدی ئەم چرایە بۆ چی هەڵکراوە؟ تکەی ئاو لە متبەخەوە دەبیسرێ. چرا دەکوژێنمەوە. دەرکە دادەخەم. دەچمەوە متبەخ. شێرەی ئاوەکە توند دەکەم. دەرکەی سەوڵدانەکە لەسەر پشتە. دوو لەتە نان هەڵدەگرم و کەرایان لێ دەسووم. دوو لەت پەنیریان لەسەر دادەنێم. ویزەی قۆریەکە بەرز و بەرزتر و بەرزتر دەبێ. پاشان کز و کزتر و کزتر و قوڵپ دەدا. تەباخەکە دەکوژێنمەوە. کۆنە فنجانێکی سپی هەڵدەگرم و پڕ لە ئاوی کوڵاوی دەکەم. دوو کەوچک قاوە، سێ کەوچک شەکر تێکی دەدەم. کەف دەکا. کەوچکەکە دەردێنم. کەفەکە دەخولێتەوە و دەخولێتەوە و دەخولێتەوە. پاشان بچووک و بچووک و بچووکتر دەبێ. پاشان دەبێتە بڵقێکی گەورە و هێدی هێدی دەخولێتەوە. پەنجەرە دادەخەم. دەگەڕێمەوە. دەرکەی ژوورەکەی دەکەمەوە. دەمی داچەقاوە و دەمارە شینەکانی قاچی لە چمکێکی بەتانیەکەوە دیارن. مەدام، قاوە ئامادەیە. تکەی ئاو لە مەتبەخەوە دەبیسرێ. دەنگ هەڵدەبڕم. قاوە ئامادەیە! سەری نەختێک دەلەرزێ. دەمی دادەخرێ. سێوی قوڕگی هەڵدەگەڕێ. دادەگەڕێ و دیسان دەمی دەکرێتەوە. هاوار دەکەم. قاوە ئامادەیە! سەری بەرز دەکاتەوە. تۆ کێی؟ تەماشام دەکا. قاوە ئامادەیە. ها؟ تۆ ئەو کەسەی کە پێم دەڵێی مادام؟ بەڵێ مادام. من ئەو کەسەم کە پێت دەڵێم مادام. قاوەش ئامادەیە. قاوە باشە. تۆ زۆر باشی کە دێی و قاوەی زۆر باشم بۆ لێ دەنێی و پێم دەڵێی مادام. چاوە لێڵەکانی زەق دەکاتەوە. تێلیفۆن، دەنگی نەهات؟ نا، هەڵسە قاوەکەت سارد دەبێتەوە. قاوەی سارد خۆش نییە، قاوەی سارد هیچ خۆش نییە، ئادی، خۆش نییە، کەواتە هەستە با سارد نەبێتەوە. دەست دەخاتە سەر ڕوومەتی. زۆر ساردە. تێلیفۆنیش ئاخر دەڵێی لێی نەداوە. نا، لێی نەداوە. ئاخر ئەم تێلیفۆنە ئیش ناکات. دەڕۆم تێلیفۆنەکە هەڵبڕم تا سیمە پچڕاوەکەی ببینێ. لە نیوەڕێدا پەشیمان دەبمەوە. دەگەڕێمەوە. چێشتەکەت بۆ بێنم؟ ها؟ بیهێنم لێرە بیخۆی؟ دەست لەسەر ڕوومەتی لادەدا. ئاخر قاوەی سارد خۆش نییە. چەند جار بیڵێم. ئادی، خۆش نییە. بەڵام خۆ قاوەکەت سارد نەبۆتەوە. هەڵسە دەی. دەگریێ. ئاخر کە دەنووم زەنگی تەلەفۆنەکە لێدەدا، من دەزانم. دەبێ هەڵسیت. دەبێ دەرپێکەی شت بگۆڕم. دەزانم دەبێ هەڵسم. دەست بە دەستگرەکەی پاڵ سەریەوە دەگرێ. بەڵام کە تۆ لێرەیت لێ نادا. هەوڵ دەدا هەستێتەوە. نا، ئەمڕۆ ناتوانم. دەستگرەکە بەردەدا. تۆ بڵێی کێ تەلەفۆنم بۆ دەکا؟ ها؟ چاو زەق دەکاتەوە. لە پاڵ سەریەوە دەوەستم. نازانم. دەستم دەگرێ. هێندێک جاریش تێلیفوون ناکا، دێتە ئێرە، بە چەنە هێمای داڵانەکە دەکا. بەو ناوەدا دێت و دەڕوا. پاشان دەچێتە مەتبەخ، کە نازانم لەوێ چی بکا. وا تەماشام دەکا کە هەست بە ترسەکەی بکەم. تێدەگەی؟ تکەی ئاو لە مەتبەخەوە دەبیسرێ. دەستم بدەرێ. دەستەکانی دەگرم. ئێستا پێکەوە دەژمێرین. یەک، دوو. دەڵێ سێ، بەڵام ناتوانم. بنباڵی دەگرم و هەڵی دەستێنمەوە. دادەنیشێ. ئەها، توانیم. هەناسە دەدەم. دەی، تەماشام دەکا. ئای چەند باشە، قاوە زۆر باشە. دەستەکانی بە سنگیەوە دەگرێ. تۆش زۆر باشی کە دێی و قاوەی زۆر باشم بۆ لێدەنێی. دەچەمێمەوە. پێیە شەقار شەقارەکانی دەخەمە نێو پێڵاوە کۆنەکانیەوە. کورسیەکەی بۆ ڕادەکێشم. هەردوو دەستی دەخەمە سەر دەسکەکانی کورسی، تەماشای پێڵاوەکانی دەکا. نا، زۆر ساردە. چێشتەکەت بێنم لێرە بیخۆی؟ هەردوو دەستی بە ڕوومەتەکانیەوە دەگرێ و هیچ ناڵێ. ها؟ چێشتەکەت بێنم لێرە بیخۆی؟ ئاخر چی بخۆم؟ قاوە، بە نان و کەرە و پەنیرەوە. بە پەنیر و نان و کەرەوە؟ بەڵام زۆر ساردە. گوتت باران دەبارێ، نا؟ لقەکانی پشت پەنجەرە شەختەیان گرتووە. نا مادام، بەفر، خەریکە بەفر دەبارێ. دە و دە خولەک. کەس لە ماڵە؟ گڵۆپەکە هەڵدەکەم. بیکوژێنەوە. دەیکوژێنمەوە و بە بەر تیشکی کزی پەنجەرەکاندا دەگەمە ژووری خەوتن. بەیانی باش. لە تاریکیدا دەڵێ، بڕۆنە دەرێ. هەمووتان بڕۆنە دەرێ. ڕادەوەستم تا چاوم بە تاریکی ڕادێت. هەر خۆمم، کەسم لەگەڵ نییە. کە دەجوڵێتەوە لە تاریکیدا دیار دەکەوێت. مەبەستم هەمووتانە کە دێنە ئێرە. هەوڵ دەدا سەرینەکەی نەختێک هەڵکێشێ، ناتوانێ. دادێمەوە. بڕۆ دەرەوە. دەست دەکێشمەوە. کەواتە دەڕۆم ئاو بێنم تا حەبەکانت بخۆیت. نایانخۆم. تاوێک بێدەنگ دەبێ. سەت جارم گوتووە. کە دەچمە دەرەوە گڵۆپەکە هەڵدەکەم. ژوورەکە لە پشت سەرمەوە زەرد دەبێ. بیکوژێنەوە. دەچمە مەتبەخ. شێرەی ئاو دەکەمەوە. دەنگی لە نێو دەنگی ڕژانی ئاودا ون دەبێ. پەرداخەکە لە ژێر ئاو ڕادەگرم. کە پڕ دەبێ ئاوەکە دەگرمەوە. هیچ دەنگێک نییە. دەگەڕێمەوە. پەرداخەکە لەسەر مێز دادەنێم. لێفەکە هەڵدەکێشێتە سەر مەمکە چرچەکانی. سەت جارم گوتووە بیکوژێنەوە. ئەم ژنە چەند جوانە. ژنێک لە تەنیشت پەرژینی باخێک ڕاوەستاوە و بزەی لەسەر لێوە. باسی ئەو وێنەیە هەر مەکە. گڵۆپەکەیش بکوژێنەوە. خەریکە کوێر دەبم. تۆ پرچێکی زۆر جوانت هەیە، دەزانی؟ ئەمەشتان سەت جار گوتووە. منیش سەت جار بە هەمووتانم گوتووە. ئەو وێنەیە هی کچەکەمە. کە چووەتە شوێنێکی دوور، بەڵام زۆر جوانە، بە تایبەت بە شاڵی سەرشانەکانیەوە، تەماشا، تەماشای ناکا، جوانە بۆ خۆی جوانە، دەستی لەسەر تەوێڵی هەڵدەگرێ و دەیخاتە سەر برینێک کە لەسەر ڕوومەتێتی. دەڵێم، کەی بریندار بووی؟ بریندار؟ ئێرە، ڕوومەتت بریندار بووە. تەماشای پەنجەم دەکا. ئازاریشی هەیە؟ تەماشای دەکەم. ئەدی کوا حەبەکانم؟ مەگەر نابێ حەبەکانم بخۆم؟ ئادی، دەبێ حەبەکانت بخۆی، حەبەکان هەڵدەگرم. پارەی چاک وەردەگرن و هیچ کارێکیش ناکەن. ناکرێ ئەم گڵۆپە بکوژێنیەوە؟ نا، دەبێ بزانم خەریکم چی دەکەم. حەبەکان دەخەمە نێو لەپیەوە. پێنج قل؟ بەڵێ پێنج قل. پشتم تێدەکا و تەماشای وێنەکە دەکا. تەنانەت نامەیەکیشی نەنارد. حەبەکان دەخاتە دەمی بێ ددانیەوە. دەڵێم، دیارە سەری قاڵە. پەرداخی ئاو هەڵدەگرێ. ئادی، چەندە پارە وەردەگرن، کە هیچ کارێک نەکەن و نامەش بۆ هیچ کەس نەنێرن؟ پێنج قوم لە ئاوەکەی دەدا. دەست درێژ دەکەم، پەرداخەکەم دەداتەوە دەست و دیسان لێفەکەی بەسەر خۆیدا دەکێشێ. ئەمڕۆ چی دەخۆی؟ ئەمڕۆ چەند شەممەیە؟ چوارشەممە. چوارشەممە دەکاتە چەند شەممە؟ سەعاتیش دە و نیوی بەیانییە. دە و نیو دەکاتە چەند شەممە؟ دەکاتە چوارشەممە. دەی چی دەخۆی؟ شتەکانی سەر مێزەکە تێک مەدەن، دەنگی هەڵدەچێ. سەت جار بە هەمووتانم گوتووە، بەس دەزانن پارە وەرگرن. هەناسەی سوار دەبێ، دەست دەباتە نێو پرچە خۆڵەمێشیەکەیەوە. مووچەتان چەندە؟ کە تۆ کارت دەکرد مووچەکەت چەند بوو؟ من هیچ کارێکم نەدەکرد، کوڕەکەشم. پەنجە دەخاتە سەر برینەکەی ڕوومەتی. گوتت بریندار بووە؟ ئادی بریندار بووە. مەگەر من کوڕم هەبوو؟ نا، تۆ کچت هەبوو. ئەدی کوڕی کێ بوو کە بریندار بووبوو؟ دەستی لەسەر ڕوومەتی لادەدا. نا، دایکم بوو کە کچێکی هەبوو، مێردەکەشم کارگەیەکی هەبوو. نەختێک بیر دەکاتەوە. بەڵام من مێردم هەبوو، نا؟ هیچ ناڵێم. نەمبوو؟ با، هەتبوو. تومەز دیسان چووە بخواتەوە. نا، چووەتە سەر ئیش. تۆ خۆت بینیت؟ کە داهاتی ئێرە لەڕێ بینیت؟ بەڵێ بینیم، خەریک بوو دەچووە سەر ئیش. ئێستا چی دەخۆی؟ ئەم چرایە بکوژێنەوە. سەت جار بە هەمووتانم گوتووە، بەڵام قەت بە قسەم ناکەن. تاریک دەبێ، هیچ نابینم. تەماشای بەرپێی خۆی دەکا. دەڵێم، مێردەکەت سەعات چەند دێتەوە؟ سەعات؟ هیچ نازانم. تەماشام دەکا. تۆ ئەمڕۆ بینیت؟ یانی کە داهاتیت لە ڕێ بینیت؟ بەڵێ بینیم. گوتی نانی بەیانیت بدەمێ، پاش تاوێک دەگەڕێتەوە. تەماشام دەکا. قاوەکەت شیری تێ بکەم؟ مەگەر من داوای قاوەم کرد؟ بەڵێ داوای قاوەت کرد. کەواتە شیرم ناوێ. بە تووڕەییەوە تەماشام دەکا. ڕەوڕەوەکەی دێنمە پێشەوە. دەبێ دەرپێکەشت بگۆڕم. تەماشام دەکا. دەستکێشەکان لە دەست دەکەم. داڵانەکەت دەبڕم. تەشتێک هەڵدەگرم. پڕی دەکەم لە ئاو. دەگەڕێمەوە. هێشتا تەماشام دەکا. تەشتەکە لە بەر پێی دادەنێم. دەستەکانی هەڵدەگرم و دەیانخەمە سەر دەستکەکانی ڕەوڕەوەکەی. دەمی دەکاتەوە. دەرفەت نادەم. ئێستا قسە ناکەین. دەبێ هەستیتەوە. دەستەکانی لە سەر دەسکی ڕەوڕەوەکە توند دەکەم. بن باڵی دەگرم. یەک، دوو، سێ. هەڵدەسێتەوە. دەرپێ تەڕەکەی تا چووکەکانی کە دەلەرزن دادەکێشمە خوار. پووشەکی پڕ لە گوو لە دەرپێکەی دەردێنم و. چاو لە سەتڵ دەگێڕم. زۆرم گوو کردووە؟ خراپ نییە. دەکرێ بیبینم؟ پێشانی دەدەم. ئادی، خراپ نییە. پووشەکی گواوی فڕێ دەدەمە نێو سەتڵەکەوە. پەردە لادەدەم. پەنجەرەکە نەختێک لادەکەم. با خەریکە لە دەرەوە غار دەدا. ژوورەکەم سارد دەبێتەوە. ئێستا دایدەخەم. پەڕۆیەک دەخەمە نێو تەشتەکەوە تاکوو بخوسێ. مشت مشت کلێنکس هەڵدەگرم و نێوگەڵی پاک دەکەمەوە. پەڕۆی خوساو بە پێستی داشۆراوی هەردوو ڕانیدا دێنم. خەریکە ماندوو دەبم. پووشەکی تازە دەخەمە نێو دەرپێکەیەوە. دەی، دەرپێکەی هەڵدەکێشم. تەواو بوو. دەبێ دابنیشم. بنباڵی دەگرم. دەمارێک لە ژێر دەستمدا دەلەرزێ. دانیشە. دەسکەکانی ڕەوڕەوەکە بەردەدا. سەرمامە. دادەنیشێ. ئەمڕۆ چەند شەممەیە؟ چوارشەممەیە. دەبێ بچمە لای کەسێکی تریش. پەنجەرە دادەخەم. تۆ پەلەتە؟ بەڵێ پەلەمە. ئەگەر کەسێک پەلەی بێ ناتوانێ بنووسێ؟ چی بنووسێ؟ نامە، ناتوانێ نامە بنووسێ؟ نا، ئەگەر کەسێک کاری هەبێ و بە پەلە بێ ناتوانێ بنووسێ. بەڵام من کارم نەدەکرد. دەمکرد؟ نا، تۆ کارت نەدەکرد. بەڵام مێردم هەبوو، نا؟ بەڵێ، مێردەکەشت کارگەیەکی هەبوو. ئێستا چی دەخۆی؟ ئەدی وێنە، وێنەش ناکرێ بنێردرێ؟ دەستکێشەکانم دادەکەنم. ئەمەتە. مەگەر ئەمەی نەناردووە؟ دەستم درێژ دەکەم. نا، نەمنارد. دەی باشە. لێفەکەی بەسەر خۆیدا دەکێشێ. بەڵام بەتەما بووم بینێرم. ئێستا دەبێ نانی بەیانیت بۆ بێنم. نامەوێ. خۆ قاوەت دەوێ. پێیەکانی دەباتە ژێر لێفەکەی. بیکوژێنەوە. کیسە نایلۆنەکە هەڵدەگرم. ئەم گوڵەپە بکوژێنەوە. تەشتەکە هەڵدەگرم. گوتم، ئەم گوڵەپە بکوژێنەوە. 11:05. بەیانی باش کاپتێن. پشتە گوێی دەخورێنێ. من یا تۆ؟ دەست درێژ دەکەم. تۆ کاپتێن. دەستی بە ڕۆبە شڕەکەی وشک دەکاتەوە. بزەی دێتە سەر لێو و دەستم دەگوشێ. ها، ئەمەیان نابێ لەبیر بکەم. دەستی دەگوشم. نا کاپتن، نابێ لەبیری بکەی. تەماشای خۆی دەکا. باشە. دەڵێم بۆم هەیە؟ چی بۆ دەیە؟ بێمە ژوورەوە؟ دەستی لە دەستم دەردەکێشێ. ها، ئەوەشم نابێ قەت لەبیر بچێ. وەردەچەرخێ و بەرەو ئاوێنەکە دەڕوا کە سووچێکی پەنجەرەی متبەخی لێوە دیارە. گڵۆپەکە هەڵدەکەم. خۆت ناشۆی کاپتێن؟ لە ئاوێنەدا برۆ تێک دەنێ. لەوانەیە. لەوانەیە چی؟ لوتی بە ئاوێنەکەوە دەنێ. لەوانەیە ئەمڕۆ سێشەمە بێت. پاڵتۆکەم دادەکەنم. پەنجە بۆ حەمام درێژ دەکا. ئێرە. کڵاو بێریەکەم بە دەست گرێی دەرکەوە هەڵدەواسم. بەڵێ کاپتێن. ئەوێ. بەڵام. بەڵام مەگەر ئێمە یانی من بەتەمای کوێم؟ کاپتێن، ئەمڕۆ خواردنی خۆشیانەیە. خواردنی خۆش زۆر خۆشە. تاوێک بیر دەکاتەوە. من خواردنی خۆشم زۆر پێخۆشە. تەماشای ددانەکانی دەکا. لەوانەیە ددانەکانیشم بشۆم. وەردەچەرخێ و تەماشای سنگم دەکا. بەڵام. سەر هەڵدەبڕێ و تەماشای بنمیچ دەکا. بەڵام چی کاپتێن؟ چەکمەجەی ژێر ئاوێنەکە دەکاتەوە. لە شتێک دەگەڕێ نایدۆزێتەوە. شتێکت لێ ون بووە؟ چەکمەجەکە دادەخات دیسان دەیکاتەوە. دیسان لە شتێک دەگەڕێ. دیسان نایدۆزێتەوە. دیسان دایدەخاتەوە. مەگەر لەوانەیە یانی ماریاش قەرارە بێت؟ تەماشام دەکا. دەرکەی حەمام دەکەمەوە. لەوانەیە، بەڵام بێتە کوێ کاپتێن؟ چەکمەجەکە دەکاتەوە. ئەو شوێنەی کە لەوانەیە خواردنی خۆشیان نەبێ. بەڵێ لەوانەیە. چەکمەجەکە دادەخا و بەرەو متبەخ دەڕوا. ڕادەوەستێ و بەرەو حەمام دەگەڕێتەوە. بەڵام گوڵیش بکڕین؟ بەڵێ گوڵیش دەکڕین. لە نێو دەرکەدا دەوەستێ. تاوێک خەیاڵ دەیباتەوە و دیسان وەڕێ دەکەوێ. دەستی بە دەستشۆرەکەوە دەگرێ، ڕۆبەکەی دادەکەنێ، دادێتەوە و لێواری بانیۆکە بە دەستی ڕاستیەوە دەگرێ، دەرپێکەی دادەکەنێ و بۆمی درێژ دەکا، دەرپێ و ڕۆبەکەی هەڵدەواسم. پێی چەپی بەرز دەکاتەوە و دەیخاتە ناو بانیۆکەوە. دەبێ ڕدێنیشم بتاشم، نا؟ پێی ڕاستی بەرز دەکاتەوە. باسکە گۆشتنەکەی دەگرم. لەسەر چوارپایەکەی نێو بانیۆکە دادەنیشێ. تەماشام دەکا. لەوانەیە، ها؟ سەداسەد کاپتێن، سەداسەد لەوانەیە. سۆندەی دووشەکە لە دەست دەگرم. بەڵام دەبێ سارد نەبێ. ئاوەکە شلەتێن دەکەم. باشە؟ دەستی وەردەگێڕێ. کەمێک گەرم و کەمێک سارد، هەردەم باشە. سۆندەی دووشەکەم لە دەست دەردێنێ. باڵاپۆشە نایلۆنیەکە لەبەر دەکەم. بە ڕووی تەڕەوە تەماشام دەکا. شامپۆی پێشان دەدەم. سەری دەخاتە بەر دەستم. سۆندەی دووشەکەی لێ وەردەگرم. نەختێک شامپۆ بە قژە تەنکەکەیدا دەکەم. بیشۆ! دەیشوا. بیشۆ! کەفەکە لە ڕوومەتەکانی هەڵدەسوێ. ئێستا ئاوی پێداکە. سەر هەڵدەبڕێ. ڕووی پێڵوە کەفاویەکانی لە من دەکا. دووشی ئاوەکە لەسەر دەموچاوی ڕادەگرم. سەری بادەدا. لەوانەیە، لەوانەیە بەس بێت. ئاو بە لەشیدا دەکەم، دەیەوە هەستێتەوە. بوەستە، ئاوەکە کەم دەکەم. لەشت ناشۆی؟ چاوەکانی هەڵدەگڵۆفێ. گوتم، لەوانەیە بەس بێت. ئاوەکە دەگرمەوە، خاولەکەی دەدەمە دەست. خۆتی پێ وشک بکەرەوە. خاولەکە بە قژ و ڕوویدا دێنێ. کاپتێن! بێدەنگ پێدەکەنێ. قۆڵی دەگرم. هەڵدەسێتەوە. پێی ڕاستی لە بانیۆکە دەردێنێ. بەڵام پێی چەپیشی دەردێنێ. مەگەر ئێمە یانی من پارەمان هەیە؟ پارەمان بۆ چییە؟ لەسەر کاسەی تەوالێتەکە دادەنیشێ. لەوانەیە یانی ئەگەر ژنێک داوەتی قاوە خواردنەوە بکەین؟ ژنێک؟ تەماشام دەکا. ماریا بەڵام بەردەوام پارەی هەبوو. بیر دەکاتەوە. وا نەبوو؟ وابوو. کەفاوی ڕدێن تاشین ڕۆدەکەمە نێو لەپیەوە. دەست هەڵدێنێ و کەفاوەکە لە ڕوومەتی دەسوێ. لەوانەیە ئەمڕۆ شیرینیشیان هەبێ، نا؟ کەفی ناو دەمەکانی مووسەکە وشک بۆتەوە. لە ژێر ئاودا ڕایدەگرم. بەڵام کاپتێن، شیرینی بۆ تۆ باش نییە. تۆ دکتۆری؟ نا، من دکتۆر نیم. دادێمەوە. کەواتە لەوانەیە ئەوی تریان بووبێ کە دکتۆر بوو. سەرت هەڵێنا. سەری هەڵدێنێ. ئەوەیان دەڵێم کە باڵایەکی بەرزی هەبوو. جارێ قسە ناکەین کاپتێن. خەریکم ڕدێنت دەتاشم. ئەگەر نەهاتبێت یانی چۆتە نەخۆشخانە. مووسەکە بە گوپی دادێنم. وا نییە؟ کاپتێن، گوتم جارێ قسە ناکەین. من قەت ناچم. دەست هەڵدێنم. من حەزم لێی نییە، یانی حەزم لێی نەبوو، دەزانی؟ کاپتێن، مەگەر نەمگوت قسە ناکەین؟ خەریکم ڕدێنت دەتاشم. هەڵدەستێتەوە، خاولەکە بە دەم و چاویدا دێنێ. پەڵەیەکی بچووکی کەف لای لووتیەوە ماوەتەوە. تۆ چیت گوت؟ گوتم ئەمڕۆ خواردنی خۆشیان هەیە. بەڵام خواردنی نەخۆشخانە تەنانەت ماریاش حەزی لێ نەبوو. ئەمڕۆ خواردنی سەری ساڵیان هەیە، دەبێ ڕدێنت بتاشین. گوڵیش دەکڕین، نا؟ بەڵێ، دەبێ ڕدێنت بتاشین و گوڵیش دەکڕین. بەڵام زۆر باش بوو کە ئەوان گوڵیان هێنا، وا نییە؟ وایە کاپتێن، کارێکی چاکیان کرد کە گوڵیان هێنا. ئێستاش دەبێ ڕدێنت بتاشم و کاتمان زۆر نییە. من هەر لە بیرم چووبوو، لەوانەیە چونکە بە پەلە بووم، وا نییە؟ لە بیرمان ناچێ کاپتێن، دڵنیا بە. کەواتە دەبێ پەلە بکەین. فڵچەی ددان شوشتن هەڵدەگرێ، تاوێک لێی دەڕوانێ و فڕێی دەداتە نێو دەستشۆرییەکەوە. مەگەر ددانەکانت ناشۆی؟ فڵچەکە هەڵدەگرم. یانی چونکە دەبێ پەلە بکەین. ڕۆبەکەی هەڵدەگرێ. دەبێ چاکەت و پانتۆڵیش لەبەر بکەی. بەرەو داڵانەکەت دەڕوا. دەڵێم، کاپتێن! فڵچەکە فڕێ دەدەمە نێو دەستشۆرێکەوە. بەلای چەپدا پێچ دەکاتەوە. بەرەو داڵانەکە دەڕۆم. کاپتێن! داڵان تاریکە و ئاوێنەیش تەنیا سووچێکی پەنجەرەی مەتبەخ پیشان دەدا. 11:40 خولەک. واز بێنە. قاپە بەتاڵەکەی بەردەمم لادەدەم. خۆت دەزانی بۆ دەپرسم، هەر بۆ نموونە کە دەرکەت کردەوە. تەپڵەکی جگەرە بە ئانیشکی لادەدا. دەتوانی بڵێی پشیلەکەم بینی، یان قاپەکەی، کە هێشتا دەستی لێ نەداوە، لادەدا. نەعلەکانی لە بەر دەرکە کەوتبوون. بەرەو پەنجەرە ئاوڕ دەداتەوە. وێستگەی قەتار بەفری لێ دەبارێ. هیچم نەبینی، لە تەپڵەکی جگەرە دەڕوانێ، لەوانەشە نەمویستبێ هیچێک ببینم. کە دەرکەت کردەوە، پیرێژنێک بە چەرخ دەستییەکەیەوە تێدەپەڕێ. تەماشای دەکا و پاشان سەیری کاتژمێرێک دەکا کە بە دیوارەوە هەڵواسراوە. پشووی نیوەڕۆ تەنیا دە خولەکی ماوە. پەنجە بە شووشەی مێزەکەدا دەخشێنێ. دەزانی، ماڵێک کە مردووێکی تێدا کەوتووە و دەرکە و پەنجەرەکانیشی کڵۆم دراون، بێدەنگێکی سەیری هەیە وا نییە؟ کەوتبووە سەر ئەرز، جگەرەکەی هەڵدەگرێ، لە نێو پێخەفەکەیدا بوو. دووسێ جار بانگیم کرد. پاشان هەستم بە بێدەنگیەکی سەیر کرد. وام دەزانی خەریکە دەجووڵێتەوە، کە چاک لێی ورد بوومەوە. تەماشام دەکا. ئێ؟ شانە لاوەزەکانی نەختێک هەڵدێنێ، سەری خوار دەکاتەوە. قژی دەڕژێتە سەر مێزەکە. دوو پیرەمێردی داچەماو بە چەرخ دەستییەکانیانەوە تێدەپەڕن. سەر هەڵدێنێ. کە دەستیم گرت وەک سەهۆڵ سارد بوو. چەرخەکەی لە گیرفانی قەمسەڵەکەی دەردێنێ. تەماشای دەکا. تلیفونم بۆ ئێرە کرد، گوتیان وەرە و لێرەوە تلیفونێک بۆ نەخۆشخانە بکە. جگەرەکەی دادەگیرسێنێ و دووکەڵەکەی بەرەو پەنجەرە دەنێرێ. دیسان بڵێم؟ تەماشام دەکا. دەڵێم، هەر هێندە کە بتوانی بۆ کەسێک بیگێڕیتەوە. بە پەنجە شتێکی نادیار لە سیلەی چاوی دەسڕێتەوە. نازانم، بەڵام دیسان سیلەی چاوی دەسڕێتەوە. بزانە. پێدەکەنێ. ئەگەر ویستت بنووسیت، فرمێسکی بە پەنجەی دۆشاومژە دەسڕێتەوە. ئێستا بیڵێم، لێرەوە تێلێفونم بۆ نەخۆشخانە کرد. گوتیان دەبێ دە خولەکی دی لە بەر دەرکەی ماڵەکەی بم. دیسان بە تەنیا ڕۆشتی؟ دارەمەیتیان هێنابوو. سێ کەس هاتبوون. کە دەرکەم کردەوە هاوسێکەی بەرامبەری. دەیناسی، سەری لە دەرکەی ماڵەکەیەوە هێنابووە دەرێ. پێت گوت، مۆمی هێنا، شقارتەی پێ ڕانەدەگیرا و پەیتا پەیتا لە دەستی دەکەوتە خوارەوە. پاشان گریا. نێوانیان خۆش نەبوو، دەتزانی؟ پاشان شقارتەکەی فڕێدا. تۆ داتگیرساند؟ من؟ جگەرەکەی خامۆش دەکا. دەزانی، کە نەنکم لە نەخۆشخانە بوو، من منداڵ بووم، شەش حەوت ساڵان بووم. ڕۆژێک کە لەگەڵ دایکم چووبووینە سەردانی. جگەرەیەکی تر لە پاکەتەکەی دەردێنێ. لە باڵکۆنی نەخۆشخانەدا دانیشتبووین. خوارەوەی باڵکۆنەکەش زەریاچە بوو. کە نەنکمم بینی دانیشتووە و چاوی لە فنجانی قاوەکەی بڕیوە. هەر لە ناکاو هەستم کرد دەمرێ، بڕوا دەکەی؟ هێندە لەو هەستەی خۆم ترسام کە نەمتوانی ئیدی تەماشای بکەم. تەماشام دەکا. تەماشام دەکا. بڕوام پێ دەکەی؟ سەر دەلەقێنم. حەزم دەکرد، بەڵام نەمدەتوانی. تۆ لێم تێدەگەیت؟ تۆ لە سوێدیەکەی من دەگەیت؟ حەزم دەکرد، بەڵام نەمدەتوانی. تۆ لێم تێدەگەیت؟ تۆ لە سوێدیەکەی من دەگەیت؟ بەس تەماشای دەکەم. ڕۆژی دواتر کە دایکم بە پەلەپەل جلی لەبەر کردم هیچم نەپرسی. چەخماخەکەی هەڵدەگرێ. بڕوا دەکەی؟ ئەوسا بزەیەکی دێتە سەر لێو کە تەنیا لێوەکانی لە یەکتری جیا دەکاتەوە. ئەم شتانە مەنووسە، دەبینی؟ بە گوتنیش ناکرێ. تەماشای کاتژمێرەکەی پشت سەری دەکەم. لە 12 نەختێک لای داوە. دەڵێم، لاریسا، ئەگەر ئەم قسانەت بنووسمەوە بۆم هەیە ناوی ڕاستەقینەت بەکار بێنم؟ بە پەنجەی دۆشاومژە سیلەی چاوی دەسڕێتەوە. نا مەنووسە، جگەرەکەی دادەگیرسێنێ. قەت مەنووسە. 12:20 خولەک. تاقمە ددانەکەی دەردێنێ، پیرتر دەبێت و بە دەنگێکی بەرز پێدەکەنێ. هەر ئەوەی ئاوا پێدەکەنی. ددانەکانی دەخاتەوە دەمی و ڕووی دەگەڕێتەوە سەر باری جاران. دەڵێم، لە بیرم نییە، یانی نازانم. سەر دادەخا تا لە نێو لەپەکانیدا بگریێ. دەڵێم، هەلۆ. دەستەکانی لەسەر دەمی لادەدا. ئاخر تۆ تێم ناگەی، مەبەستم ئەوەیە بەو شێوەیە پێدەکەنی کە من پێکەنیم. پەلە مەکە، لەوانەیە بێتەوە بیرم. قاپەکەی لەسەر مێزەکە دادەنێم. ماسییە، هێشتا گەرمە. قاپەکە لادەدا. ئێستا یانی زانیت؟ ئانیتا بوو. نا، ئانیتا بوو، نا، هەر ئەوەی وا پێدەکەنی کە من پێکەنیم. لەسەر کورسیەکە دادەنیشم. هەر ئەوەیان کە قەڵەو بوو؟ ئەرێ، هەر ئەوەی کە قەڵەو بوو پێیەکانی گەورە بوون. ئەوەیان دەڵێی کە بە چەرخ دەستییەوە دەهاتە ڕێستوران؟ تاوێک بیر دەکاتەوە. کەواتە ئەویان بوو نەک ئەوی تریان. پەرداخێکی بەتاڵ لەسەر مێزەکە هەڵدەگرێ و ڕوو لە من بای دەدا. لێی وەردەگرم. دەچمە مەتبەخ. شووشەی پەنجەرە هەڵمی لێ نیشتووە. دەست بە هەڵمە ساردەکەدا دێنم. ژنێک لە پەنا گالیسکەی مناڵەکەی و لە وێستگەی پاسدا ئەم پێ و ئەو پێ دەکا. شوکولاتی زۆر دەخوارد. بە پەرداخی پڕەوە دێمەوە ژوور. بەڵێ، شوکولات شتێکی باش نییە. ئێستا لەوێ و لە پشت هەمان مێزە گوواوییەکە دانیشتوون و خەریکی قومارن. پەرداخەکە لە سەر مێز دادەنێم. هەڵی دەگرێ. مرۆڤ متمانە بە کێ بکا؟ بە تۆیان نەگوت؟ قومێک لە ئاوەکەی دەدا. خۆ من ئەوە سێ ڕۆژە نەچوومەتە ئەوێ. ڕۆیشتووم؟ نا، بەڵام بۆ کوێ؟ ڕێستوران. مەگەر نەساغ نەبووم؟ با. دەی، پەنجە بۆ پەرداخەکە درێژ دەکەم. ناخۆیتەوە؟ دەی خۆمەوە پەلەم لێ مەکە. خواردنەکەت بێنم؟ ئاخر من زیاتر لەوان پارەم دابوو. دەچمە مەتبەخ، هاوار دەکا. تێگەیشتی؟ من پارەم لەوان زیاتر دابوو. دەگەڕێمەوە. نا، یانی بۆچی؟ بۆ شوکلات؟ چی بۆ شوکلات؟ کرد و چەنگاڵ لەسەر مێزەکەت دادەنێم. پارە، کە دەڵێی زۆرتر لەوانی ترت دابوو. تەماشای پێڵاوەکانم دەکا. من زیاترم دابوو، 20 کرۆنم زیاتر دابوو. ئێستاش دەزانم. لە پشت مێزە گواویەکەوە دانیشتوون و قومار دەکەن. کەسیش نازانێ کێ دەیدۆڕێنێ و کێ دەیباتەوە. بەو حاڵەش بە منیان نەگوت. چۆنم زانیبا؟ تۆش پێویست ناکات درۆ بکەی 100% بە هەردوو چاوی خۆت بینیوتە. حاشاش مەکە. بڕوات پێ ناکەم. چونکە من پارەم لە هەموویان زیاتر دابوو. هەر لەو ژوورە درێژەدا، کە لە تەنیشت ژووری نانخواردنەکەیە. تۆ بینیوتە؟ ئەرێ 100% بینیوتە؟ لەوانەیە، بەڵام تەماشام نەکردووە. کێرد لە دەست دەگرێ. کارتەکانی یاریکردن هی ئەو بوون، نوێ نەبوون، بەڵام هەرچۆنێک بێت هی ئەو بوون، بەس ئێرەیان کەمێک دڕابوو. ماسی و پەتاتە دەخەمە نێو قاپەکەی، چەنگاڵەکەی لە ماسییەکەی نزیک دەکاتەوە. دەبێ بیخۆم؟ برسیت نییە؟ چەنگاڵەکەی لەسەر مێز دادەنێ. 100% بە پەلەشیت؟ بڕوانە، بەدوای وشەدا دەگەڕێم. پەلەم نییە، بەڵام دەبێ خواردنی ئەوانی تریش ببەم. تەماشا، دەست بۆ عەلاگەکان درێژ دەکەم. کە خواردنیان تێدایە و لە تەنیشت دەرکەی مەتبەخ دامناون. ئەدی بۆ ئەوانی تر چاوەڕێی منیان نەکرد؟ خۆ من نەمدەویست نەساغ بکەوم. ئێستاش لە ژووری ناخواردندا، کە خواردنەکانیش هیچ خۆش نین، دادەنیشتن و یانی نازانن هیچ کەس حەز ناکا نەساغ ببێ، هیچ کەسیش حەز ناکا بمرێ، بەڵام دەیانتوانی پێم بڵێن. یانی بە تێلیفۆن پێم بڵێن. ئەویش گوتت ناوی چی بوو؟ کێ؟ هەر ئەوەی کە دەستەکانی لێک دەکاتەوە. ئانیتا؟ ئەرێ، یان هەر کەسێکی تر نەیدەویست، یانی ئەگەر بیزانی با بە من ناڵێن، 100% نەیدەویست، بە تایبەت ئەگەر بیزانی با من نەساغ کەوتووم. تێدەگەی؟ بەڵێ، بەڵام دەبێ خواردنەکەت بخۆی، منیش دەبێ بڕۆم. چەنگاڵەکەی لە پەتاتەکە ڕادەکا. ئێستا چۆنە بێ بزانم گوڵیان کڕیوە؟ چەنگاڵەکە فڕێ دەدا. بە لێواری قاپەکە دەکەوێ و پاشان دەکەوێتە بن مێزەکە. 100% نەیانکڕیوە، ئەگەریش کڕیبێتیان نەیانبردووە. سەری دادەخا و تەماشای بن مێزەکە دەکا. کێ دەیبا ها؟ سەر هەڵدێنێ. بەس من بووم کە قاچی ڕۆیشتنم هەبوو. هەردوو قاچی لادەدا. چەنگاڵەکە هەڵدەگرمەوە. بەڵێ، بەڵام دەبێ خواردنەکەت بخۆی. چنگاڵم نییە بە چی بیخۆم؟ دەڕۆم چنگاڵێکی خاوێنت بۆ دێنم. تۆ خۆت متمانە بە کەس دەکەی؟ نایکەیت. پێویستیش ناکات درۆ بکەیت. دەچمە متبەخ. وێستگەی پاس هیچ کەسی لێ نییە. 13 و 5 خولەک. وا هاتم، ئێستا دەیکەمەوە. لەسەر پلیکانەکان ئەم پێ و ئەو پێ دەکەم. دەزانم گۆچانەکەی دەستا و دەست دەکا و تا قورساییەکەی دەخاتە سەر پێیەکی تر، شتێک دەڵێ. تۆ کێیت؟ لە ماڵی پەکەوتەکانەوە هاتووم. چی؟ خواردنم هێناوە. ئێستا قورسایەکەی خستۆتە سەر پێیەکەی تر و دەست هەڵدێنێ. گۆچانەکەی بە دەرکەکە دەکەوێ. کوێ؟ دیسان دەیڵێمەوە. دەرکە دەکرێتەوە. دەڵێم ئەم کاتەت باش؟ شەویلگەی دەجوڵێتەوە. ڕادەوەستم تا چاک لێم ورد بێتەوە. گۆچانەکەی دەستا و دەست دەکا و کەمێک دەکشێتە دواوە. دەبێ پووشەکەشت بگۆڕم. پشت بە دیوارەوە دەنێ. ئاودەستخانە؟ بەڵێ. قورسایی خۆی دەخاتە سەر گۆچانەکەی و بەرەو ئاودەستخانە دەڕوا. چوارچێوەی وێنەیەک کە بە دیوارەوە هەڵواسراوە دەلەرێتەوە. بە دەست ڕایدەگرم. پیاوێک لە جلوبەرگی سوپاییدا برۆی تێکناون. دەست هەڵدەگرم. بە لاری دەمێنێتەوە. بۆنی میز و گوو شتێکی تر کە نازانم چییە هەناسەم ترش دەکا. پیرەژن لە پشت مێزی مەتبەخەوە سەرەتاتکێ دەکا. بە داڵانەکەدا تێدەپەڕم. تەماشام دەکا. سڵاو. سڵاو. خواردنەکە لەسەر مێز دادەنێم باشی؟ گنج دێنێتە سەر لووتی. من؟ ئا. بە چەنە ئاماژەی ئاودەستخانە دەکا. بەڵام برۆی لار دەکا. ئەو. نا. سەر دەلەقێنم. دەنگی نزم دەکا. ئەدی چی لێ هات؟ چی؟ پاڵتۆکەم لەسەر ملی کورسی دادەنێم. ئێستا دەیهێنم. دەچمە ژووری خەوتن. پووشەکەکە لە ژێر تەخت دەردێنم. دەستەوانەی نایلۆنی لە دەست دەکەم. دەگەڕێمەوە نێو داڵانەکە. لێرەم! هەردوو دەستی لەسەر لێوارەکانی دەستشۆرەکە داناون. ئامادەی؟ خیزەی سنگی دێ. پووشەکەکە لەسەر کاسی ئاودەستخانەکە دادەنێم. بیجامە چڵکنەکەی دادەکێشم. دەرپێ لاستیکەکەی دادەکێشم. پووشەکەکەی بێ ئەوەی تەماشای بکەم دادەکێشم. هەوڵ دەدەم هەناسە نەکێشم. مشتێ کلێنکس هەڵدەگرم و نێوگەڵی پاک دەکەمەوە. مشت مشت کلێنکس هەڵدەگرم و هەر جارەی کلێنسەکان دەخەمە نێو سەتڵی زبڵەوە. تەماشایان دەکەم تا کەم ڕەنگ و کەم ڕەنگتر دەبن. پووشەکی خاوێن دەخەمە نێوان ڕانەکانیەوە کە خەریکن هەڵدەلەرزن. ئەمەیان بگرە. دەیگرێ. لێوارەکانی هەڵدەکێشم، دەرپێکەی هەڵدەکێشم، بیجامە چڵکنەکەی هەڵدەکێشم. پشتم ڕاست دەکەمەوە. هەناسەم چک بووە. شێرەی ئاو دەکەمەوە. لە ئاوێنەدا چاوی لە بنمیچ بڕیوە. تەواو؟ وابزانم بەڵێ. دەستەوانەکان توڕ دەدەمە نێو سەتڵەکەوە. دەستە ئارەقاویەکانم لە ژێر ئاودا ڕادەگرم. خواردنیشم بۆ هێناوە. خواردنیشم هێناوە. تەماشام دەکا. شێرەی ئاوەکە دەگرمەوە بەرەو متبەخ دەڕۆم. پیرەژن جگەرەکەی لە تەپڵەکدا خامۆش دەکا. تۆ چیت گوت؟ پاڵتۆکەم هەڵدەگرم. گوتم چاک دەبێ. چی چاک دەبێ؟ برۆکانی هەڵدێنێ. دەڕوا. هێندەی نەماوە. دەنگی نزم دەکا. ئەرێ، بە سرتە دەڵێ، بۆ کوێ؟ بەسەر گوێیدا دادێمەوە. خۆت دەزانی. بەرەو داڵانەکە سەرەتاتکێ دەکا. کەی؟ دیسان تەماشام دەکا. هەردوو پەنجەی دەستی ڕاستم لەبەر چاوەکانی ڕادەگرم. ئەوە چی دەڵێی؟ زەرفەکانی خواردن لادەدا. تەقەی گۆچان دەبیسترێ. ئەو پێنووسە هەڵدەگرم کە لەسەر ڕۆژنامەیە. لە سووچێکی ڕۆژنامەکە دەنووسم، دوو ڕۆژی تر دەگوێزرێتەوە نەخۆشخانە. ڕۆژنامەکە هەڵدەگرێ و لە چەنەیەوە نزیکی دەکاتەوە. چاویلکەکەم کوا؟ لەسەر مێزەکەیە. هەڵیدەگرم و دەیدەمە دەستی. لە چاوی دەکا. لێوەکانی دەجووڵێنەوە. سەری بەرز دەکاتەوە. هەر بە یەکجاری تەقەی گۆچان نزیکتر دەبێتەوە، نووسراوەکەم ڕەش دەکەمەوە. ڕووی گەش دەبێتەوە و هەر لەناکاو گنج دەکەوێتە سەر لووتی. بە برۆ ئاماژەی پشت سەرم دەکا. خۆم لادەدەم. کارێکی ترتان نییە؟ پیرەمێرد گۆچانەکەی بە ملی کورسیەکەوە هەڵدەواسێ. وەردەچەرخێ و دەست بە لێوارەکانی مێزەکەوە دەگرێ. نا، بەڵام. سەبر سەبر. دادەچەمێ و لەسەر کورسیەکە دادەنیشێ. من گۆچانەکەم ون بووە. گۆچان؟ هەر لەم ماڵەدا ون بووە. دەست بۆ ملی کورسیەکە درێژ دەکەم. ئەمەتا. ئەمەیان ئاوی دەمی قوت دەدا. هی من نەبوو. یانی دەکۆکێ. یانی دەستم خووی بەوە گرتووە. پاڵتۆکەم لەبەر دەکەم. تێدەگەی من چی دەڵێم؟ تەماشای پیرەژن دەکا. پیرەژن پاکەتی خواردنەکەی کردووەتەوە و خەریکە بە چاو لە چنگاڵ دەگەڕێ. 13:50 خولەک. ڕادەکشێ و چاو لە میز دەبڕێ. یەک، دوو. تنۆکێک دەتکێنمە نێو چاوی چەپیەوە. سێ. لێواری سەر مێزەکە ساف دەکەم و قەترەی چاو لە ڕۆخ شکۆفە وردەکانی سەر چەرچەفەکە دادەنێم کە بە وردی درواون. پشت ڕاست دەکاتەوە، دەستی دەگرم. لەسەر تەختەکەی دادەنیشێ، تەماشای ئەملاوئەولا دەکا. ئەدی فرێدریک لە کوێیە؟ فرێدریک؟ پێدەکەنێ. ئادی، هەر لێرە بوو. بزانە لە ژێر تەختەکە نییە؟ لە ژێر تەخت؟ دادێمەوە. لێواری چەرچەفەکە لادەدەم. تاریکە. لێرە نییە، یانی نایبینم. باش لێی بگەڕێ. دەست بۆ چرای سەر مێزەکە دەبا. بەمە تەماشای بکە. ئاماژەی سووچی تەختەکە دەکا کە بە دیوارەوە نووساوە. لەوانەیە لێرەوە کەوتبێتە خوارەوە. چرای سەر مێزەکە هەڵدەکەم. چەرچەفەکە لادەدەم. دەستم دەچێتە ژێر تەخت و بە گۆچانێکەوە دێتە دەر. ئەمەیان دەڵێیت؟ پێشانی دەدەم. ئادی، ئەمە فرێدریکە، بمدەرێ، وەری دەگرێ. چرا لەسەر مێزەکە دادەنێم. مەیکوژێنەوە، خواردنەکەت گەرم کەمەوە؟ خواردوومە، نیو سەعاتێک بەر لە ئێستا. قاوە ناخۆیەوە؟ خواردوومەتەوە، نیو سەعاتێک بەر لە ئێستا خواردوومەتەوە. تەماشام دەکا. ڕۆژنامەی ئەمڕۆت بینیوە؟ هی ئەمڕۆ؟ نا. لەوێیە، نا. بڕۆ بیهێنە و وەرە دانیشە. سەری گۆچانەکەی لەسەر ئەرز دادەنێ. دەتوانی دەستی سپی و پڕ لە ڕەگە شینەکانی لەسەر کەوانەی گۆچان دەکاتە مشت. بەرەو مەتبەخ دەڕۆم. گوڵدانی شین و بچووک لەسەر لێواری پەنجەرەکە ڕیزکراون. گوڵی سێپەڕەی سووریان گرتووە. ڕۆژنامەکە لەسەر مێزەکەیە. هەڵیدەگرم. ئەو دبی گوڵدانەکان پەنجەرەیە. پشت پەنجەرەیش دارستانە و لقی درەختەکان لەژێر بەفردا چەماونەتەوە. دەگەڕێمەوە. ئەمەیە؟ وەری دەگرێ. لەسەر مێزەکە بوو، گۆچانەکەی لەسەر تەخت دادەنێ. بەڵێ. لاپەڕەکانی هەڵدەداتەوە. ژوور گەرم و ڕووناکە. وێنەی ئافرەتێک لەسەر مێزەکەیە. دەمێکی بچووک و جوانی هەیە. خەریکە پێدەکەنێ. ئەمە وێنەی خۆتە؟ تەماشای ناکا. کچەکەمە. ڕۆژنامەکەیم بۆ ڕادەگرێ. خۆت بیدۆزەوە. نا. دەستی دەکێشێتە دواوە و لاپەڕەیەک هەڵدەداتەوە. ها، ئەوەتا، ئەمەت خوێندووەتەوە؟ نا. بیخوێنەوە. ڕۆژنامەکەی لێ وەردەگرم. بە خەتێکی درشت نووسراوە، خۆشەویستی هیچ پەیوەندییەکی بە تەمەنەوە نییە. وتارە؟ ئادی. وا پێشان دەدەم کە خەریکم بە وردی دەیخوێنمەوە. پەلە مەکە، دەتوانی دواتر بیخوێنیەوە. گۆچانەکەی لەسەر ڕانی دادەنێ. با بۆ خۆت بێ، من خوێندوومەتەوە، تۆش بیخوێنەوە. ڕۆژنامەکە وەلا دەنێم. باشە، هیچت پێویست نییە؟ نا، قاوەم خواردووەتەوە. گۆچانەکەی درێژ دەکا. دەتوانی ئەو دۆڵابە بکەیتەوە؟ دەرکەی دۆڵابەکە دەکەمەوە. خواری خوارەوە، ئەو ڕۆژنامەیە لادە. ڕۆژنامەکە لادەدەم. زەرفێک لەوێیە لە خواری خوارەوە. ئێ، زەرفەکە دەبینم. بمدەرێ، گۆچانەکەی بە لێواری تەختەکەوە هەڵدەواسێ، لێمی وەردەگرێ. ئەمانە پارەی منن، دەیکاتەوە و پیشانمی دەدا. ئێ، پارەکان دەخاتەوە شوێنی خۆیان. زەرفەکە دادەخا. ئێستا بیخەرەوە شوێنی خۆی، دەستی درێژ دەکا. لێی وەردەگرم. دەرکەی دۆڵابەکەش داخە. دایدەخەم. ئێستا بەس من و تۆ دەزانین. پێدەکەنم. چی دەزانین؟ کە پارەکانم لە کوێ داناون. بۆچی دەبێ بزانم؟ پێدەکەنێ. فرێدریکیش دەزانێ. بۆچی؟ چونکە دەبێ کەسێک هەبێ کە مرۆ متمانەی پێ بکا. چاو دەگێڕێ. لە کوێیە؟ چی لە کوێیە؟ فرێدریک! دەڵێم، ئەوەتا تۆ بۆ خۆت بێرەوە هەڵت واسیوە. دەڵێ، با هەر لەوێ بێ و بزەیەک لە ڕووی دەنیشێ. 14 و 15 خولەک. لە دەرکە دەدەم. لە دەرکە مەدە. دەرکە دەکەمەوە. هەموو ڕۆژێک دەبێ بڵێم لە دەرکە مەدە. سڵاو. نێوچەوانی تێک دەنێ. باشی؟ بۆ دەپرسی؟ نابێ بپرسم؟ ڕوو لە پەنجەرە چاو دەتروکێنێ. سەعات چەندە؟ تەماشای سەعاتەکەم دەکەم. وەردەچەرخێ. پێویست ناکا قسە بکەی. من سەعات یەک خواردن دەخۆم. نەک ئێستا. کۆنتڕۆڵی تەلەفزیۆنەکە هەڵدەگرێ. خەریکم تەماشای تەلەفزیۆن دەکەم. پەنجە بە دوگمەیەکی کۆنتڕۆڵەکەوە دەنێ. ئەمەش ڕۆژنامەکەت. ڕۆژنامەیەک لە زەرفە نایلۆنیەکەوە دەردێنم. تەماشای ناکا. خواردنەکەت دەبەم لە متبەخ دادەنێم. هەروا کە بەرەو مەتبەخ دەڕۆم ڕۆژنامەکە لەسەر مێزەکەی بەردەمی دادەنێم. بۆ کوێ؟ دەگەڕێمەوە. دەستەکانی بە پەنجە چرچ و پڕ لە گرێکانیەوە لەسەر دەسکی کورسی داناون. دەڵێم، ئەدی نابێ خواردنەکەت ببەم لە متبەخ دایبنێم؟ ڕووی گرژ دەکا. زبڵەکەش دەبێ فڕێ بدەیتە دەرەوە. دوو کیسەن. هەموو ڕۆژێک دەبێ بیڵێم. دوو کیسەن. جا ئەوە سێ سەعاتە چاو لە ڕێم. جا دەبێ تەختەکەم بۆ خاوێن بکەیەوە. جا ئەگەر نەیڵێم نایکەیت. جا ئەگەر بیڵێم ئێستا سەعات چەندە؟ ئەرێ سەعات چەندە؟ دەکرێ دەنگی تەلەفزیۆنەکەت نەختێ کەم بکەیتەوە؟ نەخێر. هەر کات حەزتان لێ بوو خواردنەکەم دێنن. تا هەر کات حەزتان لێ بوو بیبەن و لەسەر مێزی مەتبەخەکەی دابنێن. دێر بە دێر دەنگی هەڵدەچێ. جا مرۆڤ بێتاقەت دەبێ. ئێوەش لە جیاتی ئەوەی ئەرکی سەرشانتان بەجێ بێنن و لە کاتی دیاریکراودا بێنە لام، هەر کات حەزتان لێ بوو دێن و ڕادەوەستن و پێم دەڵێن بیکوژێنەوە، دەنگی کەم بکەرەوە، ئەوە چییە؟ ئەمە چییە؟ نەخێر ناتوانم. و دەنگی تەلەفزیۆنەکە کپ دەکا. بۆ هاوار دەکەی؟ خۆ کەڕ نیم. نەخێر کەڕی، هاواریش دەکەم. هەر کاتیش خۆم حەزم لێی نەبێ هاوار ناکەم. تۆ بۆت نییە بڕیار بدەی کەی هاوار ناکەم. هەناسەی چک دەبێ. دەپرسم سەعات چەندە؟ هەناسەی چک دەبێ. پێم دەڵێ بۆت نییە هاوار بکەی. بەندی مەمکدانەکەی ڕێک دەخا. من دەپرسم سەعات چەندە؟ ئەوسا دەکۆکێ. لەگەنەکەش لە ژێر تەختەکەیە. تەخت و چەرچەفەکانیش دەبێ ڕێک و پێک بکەی. قاوەشم هێشتا نەخواردووەتەوە. سەعات چوار دێن. بەتانیەکەی هەڵدێنێ و پێی دادەپۆشێ و لە تەلەفزیۆنەکە دەڕوانێ. دەچمە متبەخ. خواردنەکەی لەسەر مێزەکە دادەنێم. هەر لێوە تەماشای دەکەم. ڕوو لە تەلەفزیۆن دانیشتووە و سنگی بەرز و نزم دەبێتەوە. ژنێک جلی خەوی پۆشیوە و خەریکە بە تەلیفون ژمارەیەک دەگرێ. سەری بەرز دەکاتەوە و قژی بەرەو پشت گوێی دەبا. لەسەر لێواری مێزەکەی بەردەمی دادەنیشێ. لێوەکانی دەجوڵێنەوە. پیاوێک لە لایەکی ترەوە بیستۆکی تەلەفۆنی بە چەنەولاملی ڕاگرتووە و خەریکە پەرداخەکەی بەردەستی پڕ دەکا لە شەراب. وەردەچەرخێ و تەماشام دەکا. بۆچی تەماشام دەکەی؟ بزە دێنمە سەر لێوم. بۆ پێدەکەنی؟ دێمەوە نێو ژوورەکە. فیلمەکەی خۆشە؟ چوزانم، ڕوو وەردەگێڕێ. من بەس تەماشا دەکەم. هاوار دەکا. تۆش لە جیاتی ئەوەی سێ سەعات درەنگ بیت و سەعات بێتە 4:30 و بەس ڕاوەستیت و تەماشای من و تەلەفزیۆن بکەیت کاری خۆت بکە. ئەوە سەعات 4:30ە کەچی هێشتا دەڵێم نا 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 سبەینێ هێلکە و تەماتەی برژاویان هەیە نەک ئەمڕۆ. تەماشام دەکا. بەڕاست؟ کەواتە ئەمڕۆ هێلکە و تەماتەی برژاویان نییە؟ جاری پێشوو کە تۆ نەهاتبووی. نا، ئەو کچە بوو، ناوی چییە؟ هەر ئەوەی پەنجەی دۆشا و مژەی بەرەو پەنجەی دەلەقێنێ. خواردنەکەمی درەنگ هێنا، هەمووتان درەنگ دێن، هەمووتان بەس دەزانن سەعات 4:30 بێن، هەمووتان خواردنەکەم درەنگ دێنن. قۆڵەکانم هەڵدەماڵم، تەماشای دەستم دەکا. خواردنی ئەمڕۆ چییە؟ بڕوانە، سەعات 2:20 خولەکە. سەعاتەکە لە کوێیە؟ بە چەنە ئاماژە بۆ لای تەلەفیزۆنەکە دەکا. سەعاتێک لەسەر تەلەفیزۆنەکە دانراوە. شووشەکەی درزی بردووە. میلە بچووکەکەی لەسەر سەعات 4ە و خولەکژمێرەکەشی لەسەر 6 ڕاوەستاوە. سەعاتەکە هەڵدەگرم. ئەم سەعاتە شکاوە، کار ناکا. خۆتان کار ناکەن. ئاوی نێو دەمی قوت دەدا. ئێوە نازانن کار بکەن هیچ کامتان نازانن کار بکەن ئەمڕۆ تەلیفۆنم بۆ چەند کەس کرد تەنانەت تەلیفۆنم بۆ خوشکێکیشم کرد گوتیان بەس ئەم ناوچەیە وایە بەس ئێوەن کە نازانن کار بکەن سعاتەکە لە شوێنی خۆی دادەنێمەوە دەنگی تەلەفزیۆنەکە زیاد دەکا ئەم مۆسیقایە خۆشەوە نییە حەز دەکەی سەما بکەین دەست درێژ دەکەم دەست دەخاتە سەر سینگی من لەگەڵ تۆ هەر باسیشی مەکە من سێ دەستگیرانم هەبوون بەڵام شووم بەیەکیان کرد بەڵام. سەما نازانیت؟ هێشتا دەستم نەکێشاوەتە دواوە. سەما لەگەڵ تۆ هەرگیز، پێم گوتی، پێیەکانیشم. ئاماژە بۆ قژی دەکا. بە دەست نەختێک ڕێکی دەخا و ئاماژە بۆ دەستم دەکا کە بیکشێنمە دواوە. دەستم دەکشێنمە دواوە و ئاماژە بۆ وێنەیەک دەکەم کە لەسەر دۆڵابەکە دانراوە. شووت بەمەیان کرد؟ پیاوێک قولاپی ماسیگرتنی بەدەستەوەیە و پێدەکەنێ. ئەمەیان؟ دەست بۆ وێنەکە درێژ دەکا. بەڵێ، یانی نازانم ئەمەیان نا. ئەمەیان. یانی نازانم ئەمەیان. نا، ئەمە ئەوی تریان بوو. دەزانی، لەوانەیە پێتم گوتبێ، نا، بە کەسی ترم نەگوتووە. ئەم شتانە بە هەموو کەس ناگوترێن. منیش نابێ بیانڵێم، تۆش، مەبەستم ئەوەیە تۆ بەس دەبێ ئەرکەکانی خۆت بەجێ بێنی، نەک ئەوەی چوار سەعات درەنگ بیت و منیش لە برسان دانیشم و تەماشای تەلەفزیۆن بکەم. ئادی، وا بزانم ئەمەیان بوو. بەڵێ. بەس حەزی لە پیاو بوو، تەماشای تەلەفزیۆن دەکا. من دواتر زانیم. ژنێکی گەنج چاکەت و تەنوورەیەکی شینی لەبەرە و لە تەنیشت نەخشەی جیهان ڕاوەستاوە. دارێکی بە دەستەوەیە و ئاماژەی سەر و خواری نەخشەکە دەکا. گوتی 15 لە ژێر سفرە. نەمبیستووە. بەڵێ ئەمڕۆ زۆر ساردە. ساردە؟ بەڵێ ئەمڕۆ زۆر ساردە. نەمبیستووە. بەڵێ ئەمڕۆ زۆر ساردە. ساردە؟ ئەدی کوا خواردنەکەم؟ تۆ ئەرکەکانت بەجێ ناهێنی. شیرت لە سەوڵدانەکە دەرێنا؟ نا. پێخەفەکەمت ڕێک کرد؟ نا. خواردنەکەمت لەسەر مێزەکە دانا؟ چەند جار دەبێ بیڵێم؟ دەبێ لەسەر مێزەکەی دابنێیت. دەبێ پەرداخەکەش لەسەر مێزەکە دابنێیت. ئەوە سەعات بوو بە 4:30 و هێشتا هەر قسە دەکەی. باشە، کەواتە شووت بەمەیان نەکرد؟ تەماشای وێنەکە دەکا. شوو؟ وابزانم ئەمەیان بوو، چونکە بەس ڕۆژێک ئەڵقەی لە پەنجە کرد. هەر خەریکی کوڕی گەنج بوو، بەڵام مرۆڤێکی باش بوو، چونکە زوو مرد. پێم وایە، ئەدی، ئەمەیان بوو. ئەمەیان مەگەر فیلیپ نییە؟ نازانم، بارحاڵ ئەڵقەکەی لەوێیە. گۆچانەکەی بەرەو دۆڵابێک درێژ دەکا. لە چەکمەجەکەی خوارەوەدا، بەتانیەکەی ڕادەکێشێتە سەر پێیەکانی. ئیشی نەدەکرد، ئێوەش ئیش ناکەن. ئەو کوڕە ئەفریقاییە هەر هیچ ئیش ناکا. ئەدی تەشتەکەت بەتاڵ کرد؟ مەگەر نابێ ئیش بکەن؟ هیچ ئیشێک ناکەن، بۆ لێم ئەڕوانی؟ ئێستا دەچم بەتاڵی دەکەم. نابێ شیرەکەش لەبیر بکەی؟ پێخەفەکەمت ڕێک کرد؟ دەبێ تەنەکەی زبڵەکەش فڕێ بدەیت. دەنگی تەلەفزیۆن زیاد دەکا. پاپانوئێلێکی قەڵەو بە قژ و ڕیشی سپی و کڵاو و جلوبەرگی سوورەوە و لە شەوێکی بەفراویدا بەرەو ماڵ دەڕوا. کە ڕووناکییەکی شین لە پەنجەرەکەیەوە کەوتۆتە سەر بەفرەکە. بە داڵانەکەدا دەڕۆم، دەرکەی ژووری خەوتن دەکەمەوە. تەشتێک بەرەو ژێر کەوتووە و ژوورەکە پڕە لە گوو. 15:10. ئەمەش کەوچک. بە دەستی چەپ لێواری قاپەکە دەگرێ. سارد نەبۆتەوە؟ نا. برنجەکە لە سوچێکی قاپەکە کەڵەکە دەکاتەوە. کەوچکەکەی لە برنج ڕۆ دەکا و سەری بەرز دەکاتەوە. چراکە داگیرساوە؟ سەر ڕادەوەشێنم. داگیرساوە؟ بەڵێ داگیرساوە. سەعات چەندە؟ کەوچکەکەی بۆ دەمی دەبا. قۆڵەکانی کراسەکەم هەڵدەکەم. هەروا کە خەریکە خواردنەکەی دەجوێ، دەستی چەپی هەڵدێنێ. قۆڵی بلوزە کۆنەکەی هەڵدەماڵێ. پەنجە دەخاتە سەر شتێکی خڕی ڕەش کە بە مەچەکیەوەیە. 15 و 12 خولەک و 23 چرکە. 15 و 12 خولەک و. قۆڵی دادەداتەوە. تۆ خەریکی تەماشام دەکەی؟ شان هەڵدەتەکێنم. لێم ڕادەمێنێ. ئەرێ؟ نا. ڕوو وەردەگێڕم. چرای باڵکۆن داگیرساوە. مۆمەکانی ماڵی دراوسێ چاو دادەگرن. وەردەچەرخێنم. دەستی لەسەر مێزەکە دەگەڕێ. پەرداخی شیر هەڵدەگرم و دایدەنێمە بەر دەستی. هەڵیدەگرێ. گوتت چراکە داگیرساوە؟ بەڵێ داگیرساوە. تۆ هەر ئەو کەسە نیت کە ژنەکەی خەڵکی ئەمەریکای لاتینە؟ دەیخواتەوە. نا، ئەو لە پشوودایە. تۆ پشوو وەرناگریت؟ بە پشتە دەست دەمی پاک دەکاتەوە. هەڵدەستمەوە. جارێ نا. سەعاتێکی کۆن لە شێوەی دۆڵابێک و لە تەنیشت پەنجەرە داندراوە. سەعاتەکە گوایە سەردەمێک سپی بووە. میلی سەعاتژمێرەکەی کەمێک لە 11 لای داوە و خولەکژمێرەکەیشی لەسەر چوار ڕاوەستاوە. چرکەژمێر دەلەرێتەوە. هەر جارەی کە دەیەوێ بچێتە پێشەوە، نەختێک دەکشێتەوە، دەلەرزێ، هەوڵی بازدان دەدا، دەڵێی ناتوانێ و باز دەدا. تۆ بەپەلەیت؟ ڕووم وەردەگێڕم. سپیاییەکی کاڵ بەرەو گۆنای پڕ لە لۆچی ڕۆیشتووە. نا، لە وشە دەگەڕێم. نا، پەلەم نییە. وامزانی بەپەلەیت. پەلەم نییە. لە تەنیشت تەختەکەوە داتنا؟ چی؟ گوێت لێ بوو چیم پرسی؟ بەڵێ، بەڵام چی؟ حەبەکان. بەڵێ دامناون. لەگەڵ پەرداخێک ئاو؟ ئێستا دەیبەم. پەرداخەکە لە ژێر شێرەی ئاو ڕادەگرم. پڕ دەبێ. دەگەڕێمەوە ناو داڵانە سارد و سپییەکە. هیچ وێنە و چوارچێوەیەک بە دیوارەکانیەوە هەڵنەواسراوە. چرای ژووری خەوتن پێ دەکەم. مەمکدانێکی کۆن لەسەر تەختەکە بەجێ ماوە. پەرداخەکە لە تەنیشت حەبەکان دادەنێم. سەرپۆشی سەتڵی تەوالێتەکە هەڵدێنمەوە. بۆنی گوو، بەڵام بەتاڵ دەگەڕێمەوە. شانم بە لێواری دەرکەی متبەخەوە دەنووسێنم. داتنا؟ بەڵێ. پشت بە دیوارەوە دەنێم. هەموو شوێنێک تاریک دەبێ. دەنگی خزانی کەوچک لە قاپدا دێ. وەردەچەرخێم تاکوو پەنجە بخەمە سەر پلاکی گوڵۆپەکە. پەشیمان دەبمەوە. لە شوێنی خۆم ڕادەوەستم. کلۆ بەفرەکان بەر شووشەی پەنجەرە دەکەون. پشت لە مۆمەکان دانیشتووە. هانکە هانکی هەناسە و دەنگی جوین و قوتدان دەبیسرێ. گوتت بەپەلەیت؟ نابێ دەنگم بلەرزێ. نا. لە کوێی؟ لێرەم. پلاکی گوڵۆپەکە دادەگرم. هەموو شوێنێک ڕووناک دەبێتەوە. شیرت دەوێ؟ خێرا خێرا کەوچکەکەی بۆ دەمی دەبا. بەتاڵ بووە. تەماشای پەرداخەکەی دەکەم. بەڵێ. شیرەکە لە سەوەڵدانەکە دەردێنم. پەرداخەکەی پڕ دەکەم. هەڵی دەگرێ. شیرەکە دەخەمەوە شوێنی جارانی. گوتت چراکە داگیرساوە؟ بەڵێ داگیرساوە. تۆ خەریکی تەماشام دەکەیت؟ نا. لەسەر کورسیەکە دادەنیشم. سینگ بە مێزەکەوە دەنێم. خۆم بە پێچکەی مێزەکەوە خەریک دەکەم. بە بڕغوو لە پانتایی مێزەکە قایم کراوە. بڕغوەکەی بە دوو پەنجە دەگرم. هەوڵ دەدەم بە لای خۆمدا بیسووڕێنم. ناسووڕێ. تینی بۆ دێنم. نەختێک دەسووڕێ. خواردنەکەی دەجوێ و قوتی دەدا و دەنگی هەناسەی دێ. بڕغوو دەسووڕێ. بە ئاسانی دەسووڕێ و دەکرێتەوە. خەریکە بەر بێتەوە. بە پێچەوانەوە دەیسووڕێنم. دادەخرێ. دیسان دەیکەمەوە. دیسان دایدەخەمەوە. دیسان دەیکەمەوە. بەر لەوەی بەر بێتەوە. بە پێچەوانەوە دەیسووڕێنم. پەلەتە؟ نا. 16 و 5 خولەک. تارماییەکی گەورە لەو بەری شەقام ڕاوەستاوە و گیرفانەکانی خۆی دەپشکنێ. تا دەگەمە شوێنی پەڕینەوەی ڕێبواران. چەند جارێک بە دەوری خۆیدا دەخولێتەوە. لە شەقام دەپەڕمەوە. هەڵدەگەڕێتەوە و لێم دەڕوانێ. لێرە چی دەکەیت؟ نەختێک دەکشێتە دواوە. من؟ مەگەر نابێ لە ماڵەوە بیت؟ پەنجەی کە خەریکە دەلەرزێ هەڵدێنێ. من؟ دەتەوێ بتگەیەنمەوە ماڵەوە؟ من؟ دەبێ ددانی پێدا بنێم. با بڕۆین. چراکانی ئۆتۆمۆبیلێک لە دوورەوە دەلەرزن. دەستەوانەت نییە؟ ئۆتۆمۆبیلەکە تێدەپەڕێ و سێبەری هەردووکمان بەسەر دیواردا ڕادەکەن. دەستەکانی دەگرم. بیانخەرە نێو گیرفانەکانتەوە. دەستم لادەدا. ددانم پێ دانا، وا نییە؟ ددانت بە چی دانا؟ کە نازانم لە کوێیە. تۆ دەبێ لە ماڵەوە بیت. تۆ دەزانی لە کوێیە؟ چی لە کوێیە؟ ماڵەکەم، دەزانی ماڵەکەم لە کوێیە؟ با گڤەی دێ و دەخولێتەوە. ئادی، دەزانم. تۆ لێرە دەژیت؟ وەڕێ دەکەوم. تۆ ئۆتۆمبێلت هەیە؟ باسکی دەگرم. نیمە، لەملاوە. ئەو هەیبوو. دەکشێتەوە. تۆ ژەت بوو؟ با بڕۆین. نەتبوو؟ تەماشام دەکا. من ماڵەکەی خۆمم پێ دەزانی؟ با بەسەر نێوچەوانماندا ڕادەبرێ. سەرم نەختێک دەچەمێنمەوە. بەڵێ دەتزانی. تۆ پێی دەزانی؟ گیرفانەکانی دەگەڕێ. ئەدی ئەو؟ ئەویش پێی دەزانێ؟ شان هەڵدەتەکێنم. ڕۆژنامەکەم، قۆڵی ڕادەکێشم. هەتا، لە ماڵەوە زۆرت هەیە. قەت بڕکە بڕۆین. هەورازە و پاشان دەگەینە پلیکانەکان. ئەرێ، ئەی بۆ دەڵێی ڕۆژنامە نەینووسیبوو؟ با بڕۆین، ڕۆژنامەکان لە ماڵەوەن. پێم وایە لە جیاتی پلیکانی سەر بەرەوژوور دەبا پلیکانی سەر بەرەوژێریان دروست کردبا. دە پلیکان زیاترمان نەماوە. بەفریش دەبا نەباریبا، یان هەر هیچ نەبێ کەمتر. دەگەینە شەقامێکی تەسک و تاریک. چراکانی ئۆتۆمۆبیلێک سێبەرمان بەسەر دیوارەکاندا دەنەخشێنێ. خۆمان لا دەدەین. سێبەرمان دەکەوێتە نێو چاڵێکەوە. چراکان تێدەپەڕن. گیرفانەکانی دەگەڕێ. دەڵێم، هەتا، لە ماڵەوە هەتا. بەڵام ڕۆژنامەکان نەیاننووسیبوو. یانی دراوسێکەم گوتی نەیاننووسیبوو. بەلای ڕاستدا پێچ دەکەمەوە و قۆڵی ڕادەکێشم. بەڵام من زۆر چاو لە ڕێ بووم، وا نییە؟ نازانم. من نەمبینی، وا نییە؟ وەڵام نادەمەوە. 100% نووسیبوویان، بۆیە گوتیان نووسیویانە. منیش کە دەڵێم نەمبینیوە 100% نەمبینیبوو، وا نییە؟ پێیەکانم ڕەقەڵاتوون. من ماڵەکەمم پێ دەزانی؟ ئەرێ، پێت دەزانی. قۆڵی ڕادەکێشم. مۆم و ئەستێرە کاغەزییەکان لە پشت پەنجەرەکان داگیرساون. تۆ ئۆتۆمۆبیلەکەیانت بینی؟ درەنگە، با بڕۆین. بۆچی درەنگە؟ بۆ ئەوەی بخەویت. بەڵێ، بەڵام تۆ پەلەتە، چونکە پێی دەزانی. ملم دەبەمەوە نێو یاخەی پاڵتۆکەمەوە. باشە، با بڕۆین. من لەمانەم هەبوو؟ دەستی بەرەو پەنجەرەکان درێژ دەکا. بەڵێ، هەتبوون. تۆ دەزانی کام بوون؟ بەڵێ دەزانم. تۆ دەزانی لەمانە دروست بکەیت؟ نا، نازانم. ئەدی چۆن ماڵەکەی من پێ دەزانی؟ دەزانم، با بڕۆین. زۆرمان ماوە؟ نا، ئەوە خەریکین دەگەین. تۆ مەگەر گەشتوویتە ئەوێ؟ کوێ؟ دەست دەخاتە سەر دەمی خۆی. بەو شوێنەی دەکۆکێ. من نەڕۆیشتم، پاشان گوتیان نەگەیشتوومە ئەوێ. بەڵام گوتیان ڕۆژنامەکان نووسیبوویان. بیر دەکاتەوە. تۆ گوتت هەمە، وانییە؟ لە تەنیشت پلیکانەکان ڕادەوەستم. ئەرێ، هەتە. کلیلمان هەیە؟ پێویست ناکا، کراوەیە. دەرکەکە ڕادەگرم. هەڵدەگەڕێتەوە و لێم دەڕوانێ. کەواتە لەوانەیە گەیشتبن. دەرکەی سانابەرەکە دەکەمەوە. دەمێکی زۆر نییە کە جاری پێشوو نەهات، وانییە؟ دوگمەی نهۆمی سێیەم دادەگرم. لە ئاوێنەکەدا لێم دەڕوانێ و وەردەچەرخێ. تۆ دەمناسیت؟ دەکەی سانابەرەکە دەکەمەوە. گڵۆپەکەی نێو داڵانەکە نیوە سووتاوە. دەکوژێتەوە و هەڵدەبێتەوە. دەکوژێتەوە و. ئەگەر لەمەڕ لێکدانی ئۆتۆمۆبیلیان نووسیبێ کەواتە ڕاست بووە، وا نییە؟ دەستگری دەرکەکە بادەدەم. پێ دەنێتە نێو تاریکییەوە. چراکە دادەگیرسێنم. گیرفانەکانی دەگەڕێ. نیمە، دەمزانی کە نیمە. بەرەو متبەخ دەڕۆم. لێرەیە. بەدوامدا دێت. چراکە دادەگیرسێنم. ئەمەتا. کۆمەڵێک ڕۆژنامە لەسەر مێزی مەتبەخ کەڵەکە کراون، لە تەنیشتم ڕادەوەستێ. لەمانەدا نووسراوە، سەر دەلەقێنم. وێنەیشی لەگەڵ بێت زۆر باشە، ئۆتۆمۆبێلەکە سوور بوو. هەر بیبینم دەیناسمەوە. لە سەعاتەکەم دەڕوانم. دەڕوا و لە پشت مێزەکە دادەنیشێ. تۆ ناتەوێ لێیان بڕوانی؟ بیرم چۆتەوە سەعات چەند بوو. یان لەوانەیە هەر نەمدیبێت. دیسان لە سەعاتەکەم دەڕوانم. نا، دەبێ بڕۆم. بڕۆیتە کوێ؟ ماڵەوە. دەبێ بچمەوە ماڵەکەی خۆم. پێی دەزانی؟ 16:35 خولەک بۆ ڕێزلێنان لە هۆشەنگ گوڵشیری. کوێ؟